بەت بە هەڵبژاردنەکانی تورکیا بۆ شرۆڤەکردنی بارودۆخی ئێستەی تورکیا و ئەو ئەنجامانی کە چاوەڕوان دەکرێت لە چەند کاتژمێری داهاتوودا دوای تەواوبوونی هەڵبژاردنەکان و دەنگدانەکان و جیاکردنەوەی دەنگەکان. میوانەکەم دکتۆر لوقمان باسکەدێری، نوێنەری یەکگرتووی ئیسلامی لە تورکیا کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت، گفتوگۆی زیاتری ئەم بابەتەی لەگەڵدا دەکەین. دکتۆر، ئەم کاتت باش، سوپاس بۆ ئامادەبوونت. دەستپێك ئێستا ئەم هەڵبژاردنە بە هەڵبژاردنێکی بەهێز و یەکلاکەرەوە دادەنرێت، چونکە دوو ئایدۆلۆژیە جیاواز، دوو پارتی تەواو جیاواز هاوپەیمانێتی گەورەیان دروست کردووە و ڕکابەری بەهێز یەکترن و هەوڵی بردنەوەی ئەم هەڵبژاردنە دەدەن. دەکرێ بڵێین کێ براوی ئەم هەڵبژاردنە دەبێت بۆ پێی کە لە ماوەی ڕابردوودا، لە 5 ساڵی ڕابردوودا، گۆڕانکاری گەورە هەم لەسەر ئاستی سیاسی، هەم لەسەر ئاستی ئابووری و هەم لەسەر ئاستی ناوخۆی تورکیاش گۆڕانکاری گەورە دروست بووە. بسم الله الرحمن الرحیم. سلاو و بەڕێزتان بۆ بینەرەکەتان. ڕاستی دیارە کە ئێستا ئەم هەڵبژاردنەی تورکیا و بەڕێوە ئەچێتن، هەڵبژاردنێکی وەکو جەنابتان فەرمووتان زۆر بەهێزە، بە تایبەتی لە نێوان دوو هاوپەیمانی زۆر بەهێزە و ڕکابەرەکە جددیە، حەقیقیە، لێک نزیکن. هەر یەک لەم هەردوو تەرەفانە، هەردوو ئەم هاوپەیمانیانە زۆر بەباشی خۆیان ئامادە کردووە. هەر یەک لە هەردوو تەرەف زۆر بە دیقەت مراعاتی پێکهاتەی کۆمەڵگەی تورکیان کردووە. ئەگەر بڵین لەم تەرەفەیە هاوپەیمانی میلەتەکە هی ئۆپۆزیسیۆنە، ئەگەر مەجال هەبێ خەریتەی هەڵبژاردنەکان بەم شێوەیە ئەبێتن کە جەهەپە گەورەترین پارتی ئۆپۆزیسیۆنە لە ناوەڕاستی بوەستێ ڕاهاتووە لە پێکهاتەی نەتەوە پەرست و ئەوانەی متەشەددی تورکن لە خۆی کۆکردیتەوە بە کە متەمەسلە بە ئی پارتی. دیسان لایەنە ئیسلامیەکانی لە خۆ کۆکردیتەوە کە متەمەسلە لە سەعادە و داوود ئۆغڵو و هەندێک کەسان لایەنەکانی تر، و دیسان هاتووە کوردیشی لە خۆ کۆکردیتەوە بە هەدەفە. لەگەڵ ڕێزم ئەو میوانە بەڕێزەکەتان ئەوەی پێشی ئێستا کە قسەی ئەکرد ئەیگوت تەحالف نەکراوە، ڕاستە لە پەرلەمانی تەحالف نەکراوە و کورد بە تایبەتی هەدەفە هاوپەیمانی خۆی هەیە، بەس لە سەرۆکایەتیە بەڵێ ئیعلانیان کردووە دەنگیان بۆ ئۆپۆزیسیۆنە متەحالفن لەگەڵ ئەوانە. على کلین هاوپەیمانی میلەت پێکهاتەکانی لەبەرچاو گرتووە و پێنگاوێکی باشی هاوێشتووە لەو مەوزوعە. لە بەرامبەرە هاوپەیمانی جمهور هەیە کە هی دەسەڵاتە و بەڕێز ئەردۆگانە، ئەوەش ئەگە بڵێن گەورەترین حزبی دەسەڵات کە ئاک پارتیە و هاتووە پێکهاتەکانی لە خۆکوکردەوە لە نەتەوە پەرستەکان کە متەمەسلە بە مەهەفە لە ئیسلامیەکان کە یەنیدان ڕەفاح و ئەگەر لایەنەکانی تری ئیسلامی لەگەڵیان هەن. دیسان لە کوردەکانە کە هودا پارە ئەمڕۆ پارتێکی کوردیە و لەگەڵام هاوپەیمانە. لەبەر ئەوە هەردوو هاوپەیمانی زۆر بەجددین لەو خۆ ئامادەکردانە زۆر بەجددی لەسەر خەتن و ئیشێکی زۆر گەورەیان کردووە. دیارەکە زۆر لە یەک نزیکن. دکتۆر، یعنی ئەوەی جێگەی سەرنجۆی ئێستا بۆ خەڵک بۆ بەتایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست، چونکە تورکیا باس لەوە دەکرێت ئەنجامی هەڵبژاردنەکان کاریگەری دەبێت لەسەر سیاسەتی تورکیاش لەگەڵ وڵاتانی دەرەوە، بە دیاریکراوی وڵاتانی دراوسێ و هاوسنووری تورکیا لەگەڵ وڵاتانی ئەوروپا و یەکێتی ئەوروپا. دەکرێ بڵێین بە بردنەوەی کلچدار ئۆغڵو یاخود بە مانەوەی ئەردۆغان لە سیاسەتدا چی ڕوودەدات؟ سیناریۆکان چی دەبن؟ يعني سياسه تركيا سياسه دره وبتايبتي بواضحي بريس كليجار اوغلو اعلاني كردو اگر من هات مثل حكم سياسه كان اغورم او اي اس هي زور لا غوران كاريان كان اكاتن، اما بواضحي لا بروجي انتخابي خوي باس كردو يتر تفاصيل كان زورن، بس لو انا احتمال هلا موضوع سوريا لموضوع العراق لموضوع حتى ليبيا يا اذربيجان شوينه كان يترا حتى تعامل بيوندية كان لقل أمريكا لقل أو شوينانا بواضحي قوت في قران كاري أكم قران كاري لهر شوينك بشي ويك أبي حتما أولنية يك بريار بدأ وبهم شوينة كان بيك بيرو بوچونو بيك ديتن بويان بچه قران كاري أبي بهر شوينك بوكو بيوستي أم شوينانا. أما أجر بريس سروك كومار أردوغان برديوا وحتما زۆر بەو مەوزوعە هاتووە پێش و زۆر بەهێزە لە سیاسەتی نیودەوڵەتی ئێستا تورکیا لە ئاستی هەرە بەرزدایە.
لناوچەی ئێمە لەناوین ئەمریکا ناوەڕاستە بەهێزترین دەوڵەتە تورکیا رەخنەی توندیشی لێ دەگیرێت لەسەر سیاسەتەکانی دەرەوەی تورکیا یعنی دانیشتوان یا بڵێن هاوڵاتیانی تورک رەخنەی توندیان لەسەر ئەو دەستێ وەردانانە هەیە کە لە ماوەی ڕابردوودا هەبووە ڕاستە بەس لە بەرامبەر ئەم ڕەخنانەش دەییدێکی باششی هەیە لەبەر ئەوە ئەمە ئەڵێین کە منافسەکە زۆر بە شەدیدە و بە حەقیقیە و لە یەک نزیکن کەواتە ئەگەر نزبەکە ئێمە تەحدید نەکەین ئەکرێ بڵێن ئەگەر 45 لە 100 دژی ئەم سیاسەتە بێ بەس لە بەرامبەر ئەوە 45 لە 100 زۆر تەییدی ئەکەن ئەمێنێتەوە ئەو فارقی تر لەو 5 لە 100 داخۆ حەسمی ئەکە کێیان زیاتر ڕاستنن ئەگەر نەقدیشی بۆ هەبێ بەس لە بەرامبەر تەییدێکی باششی بۆ هەیە هەر لە ناو خۆی تورکیا و لە پێکهاتەی تورکی لەبەر ئەوە ئەوە نییە کە بڵێن چەند لایەنێک یان چەند کەسێک ڕەخنەی توند لێ ئەگرن کەواتە هەر هەمووی فی سفر ئەبێ ئەو پەیوەندیانەی کە هەیە اما اوی لبر چاوه امانی که ایستا متابعی وضع سیاسی اکنو به هیزبونی ترکیه ل سیاست نیو دولتی همو شهادی ادن که زور به هیز و بقوت سیناریوی بردنوی رجب تی بردوغان لم هل بجار ندا دیاره رنگل اساس سیاست کانی استی بردوان به و بردوخی استی نو خوی ترکیه شر بمشوی استی بمینه توا بلام سیناریوی دوم که بردنوی کلچار اغلویا دەکرێت بڵێین لە ئەگەری بردنەوەی کلێچدار ئۆغڵۆ چی لەڕوودەدات هەم لە ناوخۆی تورکیا و هەم لە دەرەوەی تورکیاش ئەمەی ڕوودەدا هەر ئێمە ئێستا پێشبینی داهاتوو مەوزوعێکە بەس ئەمەی هەیە دەبێت ئیعتیماد لەسەر پرۆژەی هەلبژاردنیان بکەین ئەمەی هەیە لە سیاسەتی دەرەوە و پێش ئێستا ئیشارەتمان پێدا بە ڕێز کلێچدار ئۆغڵۆ یەک لە خالە بەهێزەکانی کە دیعایی انتخابی ئەکرد ئەمە بوو بشكل موضوعي سوريا كان موضوعي سياستي نيو دولتي ودرو بو ايغو من ام سياسه غورم يتر وكو بيش يستاب علين بدقه دعايه انتخاب شتيكا كبيت بعملي شتيكي ترى كهذا سر واقعي عملي ام جاد دراسه كتر مفروضه بكات او او كبيش يستا نظري بو يستابيت عملي بيبيكات ولا سر موضوع مثلا في ودي كان تركيا لقى سوريا چون اکری مراجعه بکه لشو روژک همو اگوره 180 نخیر آسان نیه لشو روژک 180 درجه بگوره یعنی لگه عراق سیاستکانی بمشی وی بگوره نخیر ده ده انیشه تو مجبوره جاره کتر مراجعه کتر و دراسه کتر بکات و چونیتی به عملی ام خطواتانی بو گوران کاری لسیاستی نیو دولتی چون اگوره تن ای گوره تن بو ناخوی خوشی پروژکانی هیا ئەمە هەش ئەکرێ مقارنەك بکرێ لەبەر پێش ئێستا مەسەلەن لە هەلبژاردنی بەلەدیاتەکانە شارەوانی مەسەلەن ئستەنبول ئەنقەرە زمیر شوێنەکانی تر لە هەلبژاردنە دیعایەتی و حەملەیەکی باشیان هەبوو لە واقع زۆرترین دەنگیشیان لە چەندین شارەوانی توانی ببەنەوە هێنایان لە ئستەنبول هێن بردیانەوە لە ئەنقەرە بردیانەوە لە کاتی هەلبژاردن بوو لە دوای ئەوە ئەحتیمالی هەیە شت کراوە ناڵی ناکرد نەکراوە بەس ئەوەی کە بەرچاو بێ مەمثللا من لە کەس چەند کەسێکم پرسی من لە ئەنقەرە تەوان هەندە کەس کە لە شارەوانی گەورەی ئەنقەرە ئیش ئەەکەن دەوام ئەەکەن لەوانم پرسی بەڕێز مەنسوری ئاباش چش پرۆژێکی گەورەی پێشکەش کردووە بۆ ئەنقەرە ئیتر خۆی پرسی چیت بینیوە من گوتم من ئەجنەبی من ناکرێ من بڵێم ئەوەم بینیوە ئەوم نەبینە ئەحتیمالە زۆر شتم لە بەرچاو نەبێ خۆیان گوتیان وەکو پرۆژەی گەورە شتێک پێشکەش نەکراوە لەبەر ئەوە حملەی هەلبژاردن شتێک بوو کە بوو بە واقع شتێکی ترە ئێستاش وەکو ئۆپۆزیۆن حەقی خۆیانش تەبعەن زۆر وعوداتیان داوە بەم خەلکە چی لە مەوزوعی عائلە بێ وەکو کابانی ماڵەوە یانیش پرۆژەی گەنجان یانیش خزمەتگوزاری یانیش سیستەمی حکومڕانی ئەمانە هەموو شت باس کراوە بەس کە ببێتە مەوزوعی واقعی و عملی وەکو بەلەدیات چەند پێیان ئەکرێ جێبەجێ بکەن یان چەند لە دەستیان دێ ئەوە بێتە مەوزوعێکی تر سپاسی جەناب تەنەکەم دکتۆر لوقمان باسکەدێری نوێنەری یەکگرتووی ئیسلامی لە تورکیا کە بە شێوەیەکی ڕاستەوخۆ میوانمان بوو